بەڕێوەبەری پۆلیسی دارستان و ژینگەی گەرمیان و سەردەم ئەمڕۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا کە لە باڵەخانەی بەڕێوەبەرایەتی پۆلیس و دارستانی ژینگەی گەرمیان لە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان بەڕێوە چوو بەشی ڕاگەیاندنی ئەو بەڕێوەبەرایەتیە کۆی ئامار و چالاکیەکانی شەش مانگی ئەمساڵی بۆ دەزگاکانی ڕاگەیاندن خستە ڕوو. لە ماوەی شەش مانگی ڕابردوودا توانیومانەکەوە 170 سەرپێچی کار سزا بدرێت، هەروەها بری 2,937,000 دینار غەرامە پێبژاردن لەو سەرپێچی کارانە وەربگیرێت، هەروەها 30 پارچە چەکی ڕاو دەستی بەسەردا گیراوە. ئەمە سەرای ئەوەی 95 فیشەک زەبط کراوە و دەستی بەسەردا گیراوە، هەروەها 39 باڵندە و ئاژەڵی کێوی توانراوە لە دەست ئەو سەرپێچی کارانە کەوا بە شێوەیەکی ناسای ڕاویان کردووە لیان وەربگرێتەوە و ئازاد بکرێن، پێشکەشی سروشتی هەرێمی کورسان بکرێن. بە نسبەت هۆیەکانی گواستەوە کەوا خۆی لە ئۆتۆمبیل و ماتۆرسکل دەبینێتەوە، شەش دانە لەو ڕاوچیانە وەرگیراونەتەوە، چی لە کاتی ڕاوکردن بێ یاخود لە کاری یاخود لە کاتی داربڕیندا بێ بە شێوەیەکی نایاسایی. بەرپرسی ڕاگەیاندنی پۆلیسی دارستان و ژینگەی گەرمیان لە نێوەندی کۆنگرە ڕۆژنامەنووسیەکەدا ئەوەی خستە ڕوو کە لە وەرزی گەرادانانی ماسیدا ڕاوچیان هەوڵیان داوە لە ڕاوی خۆیان بەردەوام بن، هەروەها باسی لەوە کرد کە لە وەرزی وشکبوونی گژوگیایی پوش و پەلاشی سنووری ئیداریی گەرمیاندا ئەوان هەوڵیان داوە کە ڕووبەری زەویە کشتوکاڵەکانی ناوچەکە بپارێزن و ڕێگە نەدەن کە زیانێکی زۆر بە کەرتی کشتوکاڵ بگا. لە ماوەی قەدەغەکردنی ڕاوە ماسیدا کەوا بە شێوەیەکی نایاسایی ڕاویان کردووە 11 سەرپێچی کار سزا دراون، هەروەها بری 50,000 دینار غەرامە لەو سەرپێچی کارانە وەرگیراوە. سەبارەت بە کەرەستەی دەستبەسەرداگیراو کەوا ڕاوی پێکردراوە لەو ماوەی قەدەغکردنی ڕاوی ماسیدا ئەم کەرەستانەی لای خوارەوەن 44 قولابی ماسی، هەروەها 120 مەتر تۆڕی ماسی، هەروەها یەک مۆلدەی کارەبا. لە ماوەی وشبوونی وەرزی گژوگیادا 134 دۆنم زەوی لە سنووری چالاکی بەڕێوەبەرایەتیەکەماندا سوتاوە. لەگەڵ هەوڵەکانیاندا بۆ دەستگیرکردنی ڕاوچیان و پاراستنی ژینگەی ناوچەکە پۆلیسی دارستان و ژینگەی سنووری ئیداریی گەرمیان چاوی ئومێدیان بڕیۆتە حکوومەتی هەرێمی کوردستان کاوەڕی جدیان لێبداتەوە لە دابینکردنی ئۆتۆمبیل و کەرەستەی پێویست بۆ ئەوەی بتوانن زیاتر ژینگەی ناوچەکە بپارێزن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.